کە زیاتر لە ناو خەڵکدا دەرفەت بە هەندێکیان دەدەی بۆ نمونە دەرفەت بە کوڕەکە دەدەی دەرفەت بە کچەکە دەدەی زیاتر یان کاتێک بۆ نمونە کچێک کچەکەت لە ناو مەجلیسێک و کۆڕ و کۆبوونەوەی قسە دەکات ناهێڵێ قسە بکات دەڵی بێدەنگ بە ئاماژەیەک بە شتێک داوای ئەوەی لێ دەکەی بێدەنگ بێ بەڵام کاتێک کوڕەکە قسە دەکا ئەوە دەرفەتی زیاتری پێ دەدەی ئەمەش خۆ بە کەمزانی لای کچەکە دروست دەبێت و وا دەکا کچەکە ڕقی لە کوڕەکە و لە براکەی ببێتەوە خاڵێکی تر زۆر گرینگە دایک و باوکان پەیوەندی دروست بکەن لە نێوان منداڵەکانیان، بۆ نموونە ئەرک و بەرپرسیارێتیان پێ بدا، یاریان بۆ دروست بکا، کاتی خۆشیان بۆ دروست بکا، کەشێکی وایان بۆ دروست بکا کە لە ماڵەوە ڕقیان کەمتر لە یەکتر ببێتەوە و لەگەڵ یەکتر بگونجێن و و زۆرترین شت هەبێ کە لە یەکتریان نزیک بکاتەوە. خاڵێکی تر کە کۆتا خاڵە و پێویستە زۆر زۆر بە جدی کاری لەسەر بکەین ئەویش ئەوەیە کە هاوکاریان بین لەوەی کە لەگەڵ یەکتر بگونجێن، بۆ نموونە هەندێک جار خوشک و براکان لەگەڵ یەکتر کێشەیان هەیە. ڕەنگە ئەلین خان و پاڤێڵ و مەهدی لە ماڵی هەندێک جار کێشەتان هەبێ وانە؟ کێشە هەبووە قەت لەگەڵ یەکتر هان ناخۆشی و لە یەکتر تێنەگەیشتن هەبووە وانە؟ باشە کاتێک کێشەیان لەگەڵ یەکتر دەبێت زۆر گرنگە دایک و باوکان ئەو هۆکارانە بدۆزنەوە کە هاوکاریان دەبێت لەوەی کە نزیکتر ببنەوە لەگەڵ یەکتر و لەگەڵ یەکتر بگونجێن. لەبەر ئەوەی سروشتی منداڵ وایە کاتێک ساڵ بە ساڵ بەرەو پێشتر دەچن و تەمەنیان گەورەتر دەبێت گۆڕانکاری لە خوو لە ڕەفتار و لە بیرکردنەوە لە هەڵسوکەوتیان دروست دەبێت. بۆیە گرنگە دایک و باوکان زۆر بە جوانی هۆشیاری ئەوەیان هەبێت کە گرنگی بە یەکسانی بە منداڵەکانیان بدەن و بزانن چۆن پەروەردەیان بکەن.